كاكرم لنا الصلاة فلفلك من بنا فلفل نية أجري هاتم هابو والله نية كرة كونية ما أرد أنت بزواني بقري بۆ یەکەم زار لە مێژوودا دایکێک بە کوڕەکەی دەڵێت بڕۆ فلفلێکم بۆ بێنە و دەچێت نایدۆزێتەوە دایکەکەش دەچێت ئەوش نایدۆزێتەوە و ئێستا هاوکارم ئەحمەد لە شوێنی ڕووداوەکە لەگەڵما ئەحمەد وێ لێمە ئەحمەد ولا ئاجەمێتە خۆکەڕنیمە ئەمەوە لە جێر ڕووداوەکەمە کوڕەکەش دێرێ با پرسیاری لێ بکەم ئەرێ ئەتۆ هەست بەس دەکەی کە دایکت ئەو فلفلێ نێتەوە ناو سەلاجی والله نخوش الناس تبري بس أول يزرع فلفلك ناديتوا وهروها ئێستا دادەزولی خام لەکنە ئەرێ ئەتۆ هەست بەس دەکەی والله يقول جزارم خوا بهاك أهج جزار أو فلفل ناو سلاجي دابو بس لو وقت تشوف شو ناس عنهم لو أنا شو خد تبيتن وزود داوي اللي بقول له ده كان جاكم كيسة تمشان ده كان براسي شرب زي الدنيا قياماتي بوم بقرعان Sen benim hayatım, hayatım. Sen ben neviyatım, hayatım. Sen arzun nicatım.